سلاو لە جیانی شەهیدانی قەڵەم سلاوتان لێ بێ بینەرانی بەرز و خۆشەویست لەم ڕووماڵە تایبەتەدا لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست شادەبینەوە بۆ ئەوەی کە ڕووماڵێکی تایبەت بکەین سەبارەت بە کاردانەوەکان لە سەر تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی هەروەها ڕووماڵکردنی ئەو گردبوونەوەی کە لە شاری سلێمانی لە شەقامی ساوڵەکەی شاری سلێمانی ئەمڕۆ ڕۆژنامەنووسان و چالاکانی کۆمەڵی مەدەنی لە دژی ئەو کردەوەی خود دژی تیرۆرکردنی کاوە گەرمیانی ئەنجامی دەدەن. بەڵێ بەڕێزان بۆ ئەم ڕووماڵە تایبەتە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ میانداری بەڕێز مستەفا حەسەن گەورە چاودێری سیاسیمان کردووە هەروە لە ڕێگەی سکایپەوە بەڕێز جەزا محەممەد ڕۆژنامەنووس کە لە کەلارەوە لەگەڵمان دەبێ هەروەها یەک لە مەستورە مەحموود نێردراوی کێنێن و پەیامێرمان برار نامکە لە شوێنی گردبوونەوەکەی شاری سلێمانی لەگەڵماندا دەبن. سەرەتا دەچینە لای نێردراومان مەستورە مەحموود لە ساوڵەکەی یاخود لە شەقامی ساوڵەکەی شاری سلێمانی مەستورە ئەم کاتت باژەگەر بکرێت سەرەتا پێمان بڵێ گردبوونەوەکە دەستی پێکردو یاخود شێوازی گردبوونەوەکە ئێستا لە ساوڵەکە لە شەقامی ساوڵەکەی شاری سلێمانی چۆن بەڕێوە دەچێت؟ بەڵێ پێدەچێت جارێ نێردراومان مەستورە مەحموود ئامادە نەبێت دەچینە لای سەرتا کاک مستەفا حەسەن گەورە چاودێری سیاسی کاک مستەفا سەرتا سڵاو لێ بێ ئەگەر بکرێت بەڵێ زۆر سپاس دەکەین ئەگەر بکرێت سەرتا شۆڤێکمان بۆ بکەیت لەسەر ئەو لێکدانەوە یاخود ئەو کاردانەوانی کە لە دوای تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی ئەی بینین و لەلایەن چ لەلایەن کۆمەڵی نێودەوڵەتی یاخو ڕێکخراوەکانی نێودەوڵەتی یاخود لە ناخۆی هەرێمی کوردستان سرەتا سری ڕێز و نەوەزدانەوێنم بۆ شەهیدانی قەڵەم سۆرانی مام محەممە و سەرتەش عوسمان و دواتریش کاوەی هاوڕێمان ئەوەی پێویستە بوترێت شەهید بوونی کاوە تیرۆرکردنی کاوە دوا تیرۆر نابێت و یەکەم تیرۆریش نییە لە سەرەتای دەستبردن بۆ تیرۆری سیاسی یاخۆ بۆ تیرۆری ڕێکخرا و لەلایەن حیزب و حکوومەتەوە لەم دەبەرەی ئێمە لە سۆرانی مام محەممەد دەستی پێکرد شێوەی کوشنەکان جیاوازە لە شاری جیاواز ڕۆیان داوە بەڵام هەموویان یەک شتمان پێدڵێن ئەم دەسەڵاتە ئەم حیزبەت ئەم حکوومەتە ئەم تیرۆرەی کردوتە بەرنامە بەشی چیان دەکەوێتە ئەستۆ ئێوان بەشی چیان دەکەوێتە ئەستۆ ئێمە تا ئێستا نەمانتوانیوە ئەم دۆسیانە نەشەقامێکی ئەوە وجوڵێن کە شارێکی وا بکەین کە سنووریشان بدانین دووەم لە ئاسی نێودەوڵەتیش وەکو پێویست کار لێسەر نەکراوە کەسی سۆرانی مام محەممە وەکو پێویست ئیشی لەسەر نەکرا هەتا ئێستا باسی دەکرێت لە میدیاکان و لە گەشتن هەندێک شتی ناودەوڵەتیش بەڵام کەیسی سەرەش عوسمان کە لە ناو پایتەختی هەولێر و بە دەیان سەیتەرەدا ڕفێنرا و دوایش تیرۆریان کرد و دوای لە نزیک مەڵبەندێکی یەشێکی نیشتمانی فرایاندا لە مووسڵ و پاشان دروستکردنی کەیسێکی تیرۆری و هەتا شێواندنی بەڵگەکانی خەستەخانە کە چۆن شەهید کراوە چۆن نەکراوە پاشان هێنانی کەسێک شانۆگەریەکی قێزەون لە سەر شاشە بڵێ ئەمە کابرا تیرۆز بۆ پەیوەندی بە تیرۆرەوە بێدەنگبوونی ئێمە ڕاستە یەک هەزارها کەس لە بەتەن پەرلەمان و پێڵاوەکانیان بەرزکردەوە بۆ پەرلەمانی کوردستان لەبەرام بە تیرۆکردنی سەر عوسمانە بەڵام ئەمە درێژەی نەکێشە درێژەی نەکێشانی ئەوە بێدەنگی ئێمە و پاشە کشەکە ئێمە وردە وردە وای دەکرد کە ئەمەش دووبارە بێتەوە کەیسی کاوە لە کەیسەکانی تر جیاواز نییە بەڵام لە کەیسەکانی تر ڕوونترە بکەرانی چێن بکوژانی چێن من لێرە بەڕاشکاوی ئەڵێم چکە من کە قسە ئەەکەم و بابەتە نووسم بەڕاشکاوی قسە ئەەکەم یەکێتی نیشتیمانی کوردستان کە لەم دەڤەرە لە دەڤەری سەوز حاکمی مطلقە بەرپرسیارەتی ئەخلاقی سیاسی فەرمانڕەوایی دەکەوێتە ئەستۆ من دڵنیام لەوەی کە ئەمە بڕیاری سەکدایەتی یەکێتی نیشتیمانی نییە یاخود بڕیاری مەکتەبی سیاسی نییە بەڵام مەکتەبی سیاسی و سەکدایەتی بەشیەکن لەم پرۆسەیە بەشیەکن لەم چێشمەکرد ئەمە کاوەڕووداوە لە دوای بیستوویەکینەوە لە دوای هەڵبژار نەتیجەی هەڵبژاردەکانەوە یەکێتی بە کۆمەڵی ئەزمایە تێپەڕیوە کە لەم دەڤەرە کۆمەڵی ڕوودایی تر ڕۆیانداوە ئەم ڕووداوەش درێژکردنەوەی ئەم ڕووداوانەیە ئێستا ئەوەی کە ئەوەی بۆ کاوە دەبێت چوار ئەوەی هەیە چوار مەلەفی هەیە چوار داوای یاسایی هەیە ئایا دادوەری کەلار یاخود دادوەری گشتی ناتوانێت ئەم کەسانە یاخود ئەم کەسانە بانکە لێ بچۆ نەگەڵ کرد خۆیان کە سوکارەکان کە گوێ لە قسەکان نەگری ئەڵێن یەکێک لە بەدڵنیایە یەکێک لە بکوژەکانێت ئێمە بەدوای بکوژەکاندا ناگەڕین باشە ئەمە کاک مستەفا باسکردن لەوەی کە
هەمیشە لەلایەن کەسانێکەوە هەڕەشە لە ڕۆژنامەنووسانە کرێ یاخود ڕۆژنامەنووسان هەمیشە ڕوبەڕووی مەترسی کوشتن و لێدان و ئەشکەنجەدان و هەڕەشەکردن دەبنەوە دەبینین کە ئەم کەیسانە فترەیەک یا ماوەیەکی بەسەرە ئەچێوکو کاوە گەرمیانی کە چەندین جار خۆی ئاماژەی پێکردووە کە ئەڵێ من لە ژێر هەڕەشەیام و هەڕەشەم لێکراوە بۆچی ئەم کەیسانە ماوەیەکی زۆر دەخانێ هەتا ئەم کارە بەوە دەگات ڕۆژنامەنووسەکە لە ڕێگەی کردەوەیەکی تیرۆریەوە کۆتایی بەژیانی بهێنرێت پێشتریش من ئیشارەم بەوە کرد ئێمەش وەکو ڕۆژنامەنووس ئێوە وەکو گۆڕان ئێوە وەکو بەرەی ئۆپۆزسیۆن وەکو پێویست کارمان نەکرد وەکو پێویست فشارمان لەسەر ئەم دەسەڵاتە دارە ناوە هەم لە ناوە هەم لە دەرەوە ڕاستە ئێستا هەوڵێکی لە دوێنێ هەوڵێکی گەورە هەیە کە ئەم کەیسە بە جیهانی بکرێت خۆ کەیسی سەر عوسمانی بە جیهانی کرا خۆ کەیسی سەرش بە ملیۆن خەڵک بینی بەدەیان ڕۆژنامەنووسی بیانی قسەی دەسەکرد هەتا ئیشێک لە ڕۆژنامەنووسەکانی فەڕەنسا لە پاریس لەگەڵ مەسعود بارزانی وتی ئێوە بۆچی ئەم ڕۆژنامەنووسان تیرۆ کرد مەسعود بارزانی هەموو وەڵامەکەی ئەوێ دەڵێ سەرش عوسمان ڕۆژنامەنووس نەبوو هەتا ئینکاری کردن لە پیشەی ئینسانێک کە پیشەی سەرەکی ئەو ئینسانە بووە ئەمە دەریلتەوەی کە ئەمە خۆیان بۆ خۆیان بەرپرسیان لە من ئەگەر وەکو پێویست ئیشکرابە لەسەر سەرش عوسمان بەدادگای گەیاندنیان و ڕسواکردنیان و دەمانتوانی سنوێک دابنەوە کرد ئێستاش دەڵێم دووبارەی دەکەمەوە ئەگەر کەیسی کاوە گەرمیانی هەر ئەوا وەک کەیسەکانی تر تێپەڕێ ئەوە بەیانی من و سپەی تۆ و دووسپەی یەکی تر و سێی شوارەمی دەسەر چونکە ئەم دەسەڵاتە کە دەزانێ هەر هەفتەیەکە و دە ڕۆژەوە مانگێکە و سێ مانگە کەواتە دەستی کراوە باشە دەستەواژەکانی ئەمە ئیدانە دەکەم ئەمە پرۆستۆ دەکەم ئەمە کردەوەیکی قێزەونە دوجار من بە شێوێک لە شێوەکان ئیدانەیەکەم ئەمە ئەگەر دووبارەکردنەوەی ئەمانە پێمان ناڵێ کە لە داهاتووە ڕوبەڕووی ئەوە بینەوە کام دەستەواژانە بن بە نەریتێک و لە کەیسەکانی تیرۆری داهاتوشا دووبارە بنەوە سەرۆکایەتی هەرێم ئیدانەی دەکات ئیدانەکردنی سەرۆکایەتی هەرێم کە گەورەترین دەسەڵاتە باڵاترین دەسەڵاتە نوکتەیە گەورەترین مەهزەلەیە تۆ دەسەڵاتەیە تۆ دەسەڵاتی ئەوەت هەیە بکوژەکانی و بکرەکانی و ئەوانەی کە ڕێوە شوێنە پێدراوە شاوتوکانەکە لە کەمتر لە 24 کاتژمێرە بیکری یعنی چی ئیدای دەکەین یەکێتی ئیدای دەکە پارتی ئیدای دەکە سەرۆکایەتی هەرێم ئیدای دەکە حیزبە سیاسەکان ئیدای دەکە حیزبەکان ئیدای دەکەن ڕۆژنامەنووسان ئیدای دەکەن کەسێکی سەر شەقام و مناڵێک و دەستڕۆشێکی سەر شەقامی سوالکەرێکی ئیدای دەکەن ئیدانەکردن گاڵتەجارەیە تۆ دەسەڵات هەبێت دەسەڵات دادوەریت هەبێت دەسەڵاتی سیاسیت هەبێت دەسەڵاتی فەرمانڕەواییت هەبێت بانگەشەی دیموکراسی بوون کەی بانگەشەی مافی مرۆڤ کەی بەڵام لە جیاتی ئەوەی لێپرسینەوە لە بکوژانی بکەی ئیدانی بکەی ئیدانەکردن گاڵتەکردنە بەم کەیسە خۆت زینەوەیە لەم کەیسە ئەگەر خۆیان بەرپرسیان نین ئەگە خۆیان بە پرسیار نین دەتوانن لە 24 ساعت هەبی دۆزەوە بۆ کەسێک تەقەیەکەکا بۆ کەسێک دزیەک ئەکا بۆ کەسێک بەناوی ئیرهابیەوە دەتەن ئەم سنوورە ئەبەزێنە یا سنووری کەرکوو یاخود سنوورێت لە شاوتوکانێکا ئی دۆزنەوە ئەی بۆ خۆ ئەڵێ ئەم سەیاری کە تەقەی لە هاوڕێکاوە کە دەوشەوە بەبەردەمی ئاسایشە تێپەڕیوە معقولە ئاسایشی کەلار کامێرەی چاودێری لێنەبێت بە ڕۆنگ سایت ڕۆشتووە ینی بە سایتی پێچەوانەش ڕۆشتووە ینی ئەم لەبەردەم پاسەوانەکان ئەم سەیارە نەبینرە ئایا ئەو کامێرانە ئۆسمەی نەگرتووە ئەمە شتێکە ینی ناس عەقڵ هیچ کەسێکەوە ئەوانی کە ئەو دۆستەشیان لەسەر ئەوانی کە بابینە سەر ئەوەی کە وردەکاری ناودادگە دەتوانن ڕوونکردنەوە بدەن دەتوانن ڕوونکردنەوە بدەن بڵێن کاکە وەرە ئێمە نین ویسپات کەم بۆ خەڵک ئێمە نین یەکێتی نیشتیمانی کوردستان دەبێ بەڕاستی بێت وەڵامداتەوە وەڵامداتەوە ئیدانە نەکات وەڵامداتەوە ئەو کەسانی کە ئەویان کردوێت دەتوانن بە ئاسانی بیان دۆزەوە دەستگایەکمان هەیە دەستگای پێڵم دەستگای دژەتیرۆ دژەتیرۆ لە چاوتوکانێکە گەیشتە کەرکوو ئەی دوێنێ بۆ لە کلار دژەتیرۆیەکمان نەبینی لە هەموو ئەم کلارێکە من بەشداری ڕێوە ڕسمەکەمان کرد 500 کەس هاتووە کلارێک کە نازانم چەند هەزار کەس تیایە یەک بەرپرسی حیزبی یەک بەرپرسی حکومی یەک بەرپرسی ئەم دەسەڵاتم لەم ڕێوە ڕسمە و لەم سەرقابلانە نەبینی جێگە لە کۆمەڵە ڕۆژنامەنووس و کۆمەڵی خەڵکی کەلار و هەندێک ڕۆژنامەنووسەکە ئەم بێباچێ بەرامبەر بە کوشتنی خەڵک ئەم بێباچێ بەرامبەر بەوەی کە تیرۆر لەم وڵاتەیە ڕۆیە لەبەرەوەی کە هاوڵاتی ئەکوژرێ ڕۆژنامەنووس ئەکوژرێ ئەم بێباچیە بەرەو چ دەرەنجامێکمانە بە ئەم بێباچیە بۆ ئەوەمان دەبات کە ئەم دەسەڵاتە هەتا حاکم دەی بەسەرمانەوە ئەم دەسەڵاتە ڕۆژ بە ڕۆژی دەمانکوژێ ئەم دەسەڵاتە بەم شێوەیە درێژە بە ژیانی نەهامەتی ئێمە دەدات دەبێت ئێمە سنوردانین ئەوە ئێمەین دەبێت قبوڵی نەکەین کە چیتر هاوڕەکانمان و هاو
هاو پیشکانم و هاو سنگرکانمان لنوسین و لکار روژمانی تیرور نکرد بله که مصطفی دگرم و لای برایز داشین لای برایز جزا محمد روژنامه نوز که لکلار و لرگی سکایپ و لگلمانه که جزا سلاو لبه وکو که مصطفی جا اماجی پیدا اگر جو بیستی قسکان و بیت اماجی بودا که چی تر لمو دو قسک کردن لسر و ایدانه کردن یا خود بشیوگ لشیوکان اما محکوم کردنی ام کاره هرچند اما کاری که پیوسته بلام چی تر اما هنگاویگ نیه ببیتا هایی که ام کردوانه جارش تر دوباره نبنوا پیتانوایا ایوکو روزنامه نوسان بچو شیوگ روبروی ام شیوازه لاتیرو ببنوا بچو شیوگ وابکن که جارش تر روزنامه نوسان لحریمی کردستان روبروی لم جور کردوانه نبنوا اما لیکم ساعتی که در کردنی شهید که آوه معنوید که تنیایی دانه کردن بس نیا هر کنه مثل خور ما نکرو که روز نامرسان سنوری ایدانه کردن لآستی ناخوا بگات و آستی که عرب آستی که زور در سومار که بگات زور بی به فرسا سرانه سرطاعتی هریم و حکومت و لناوی که تیشا که حاکمی مطلقی هم ناو شیعه بگات و مستوائی که زور اگل برکسانی یکیتی ایدانه هم که عرف کن که اما تارازه ای که باز جد خوشی هر کنه اما قیمتی که اوتوی با کیسکانی و با دوزینوی توانبارانی یا بلام اوی من وکو روشنامه نوسی اکی گرمیانی وکو نزیک لاکا و گرمیانی وکو تک لوانه که هم با خوانی قضی کا و گرمیانی ازانم اوی اولین که حد سکن لدوینی و چه مجوله که زور جدی هیا با دوزینوی بکرانی هم توانه چه مجوله که زیاد لحد و کلا هم سروری اما لدوینی و بوتا ترافیک آفه یعنی هاتو چوی برپرسان و قصی برپرسان و یدوانی برپرسان یکان و گفتو گو کزینیان لگل یما که لدوینی و دیان جار باشه کاک جزالا ما رابردو شابینی معنا که لکه سکانی تری شهیدان سردش عثمان و سورانی ما محمد به همان شوا یعنی روزنامه نوسان بم شوا معاملان لگلا کردو ایدانه کردو به شوا که ایدانه کان گشتو تا آستی نیو دولتیش بلان بینی معنا به دواجار که او کیسانه به شوا که شوکان و الی کراوه دیزه بدر خونه کراوه یعنی والی کراوه که لبیر خلق براوه تو یا به شوا که شوکان لدادگاکان ام کیسانه گلانه کراوه تو یعنی چه زمانه گه چه دنیا گه لوی که ام کیسش به دردی کیسگانی تر نروه هیچ زمانت یک نیه اما دخلاتی کردی باشه ناسین و اما سلطه پرسی کتی باشه زانین باشه ناسین لپیشتا چندین تجربه خوش من لگل یعنی اول ناسی خو مانا چندین تجربه من هستن نگشده هستی پشتن خوش بختانه بلان چندین تجربه تر مانه ولا شارکانی حولی روز بیمانی ولا کرکوکش تجربه مانه اما بیان جان لیزیم دخلات من بینی و تا بیان جان بوا بیان جان لیکولینوی من بینی و ترانه سیناری زور لگر غیزم سیناری زور سخیفانه اندو کیتی روشنامه نوستان دروس کردوا اما که لساتی کشتی که و گرمیانی و حاصیل تفرخه گوه موضوع و اما که لفرخه تین بردوان بسکان که پیوندی ما پیو کن و اقتیان لگل کن اما بگروب اقتیان لگل کن و سرزانی انا کن و اوان جن بولا اما او من سیو تول که اما سیقه من با هیچ بابلین اکنیه اما بفعلی لفر ارزی واقع امانوی بلین بکشکانی امان و امانه کاویان کشت و لفر ام لبر ام سلطانش کاویان کشت زور اک لبر ترسکان من امان زور جختی لفر کموا و امانوی بحمول ایت یعنی اشتیوانی او هولانی هم تی که زور اک لبر ترسکان هیانا چون که بلین یان داوا لماوی کی زور کشتا لماوی کی زور دیاری کاوا اگر فکرانی کشتنی شهید کاوا اوانی لفشتی اما و ندوزی نوا وەکو ڕۆژنامە نووسێک کە لە شاری کەلارەوە لەگەڵ ماندای ئایا دو زانیاری چیە لەبارەی کەیسی کاوە گەرمیانیەوە وەکو باز دەکرێت کە لیژنە پێکهێنراوە بۆ بە دواداچوونی تیرۆرکردنی کاوە گەرمیانی ئایا تا ئەمە تا چەند ڕاستە دوێنێ درەنگاوێکی شەو لەگەڵ کۆمەڵێک ڕۆژنامە نووسی هاوڕێمان ئاسن پەیوەندیەکمان لەگەڵ کۆمەڵێک بەسترسا کرد باسی ئەوەیان بۆ کردین کە بنیازن لیجده که حملانه درست کن دیاره تا دوینیش تا عصری دوینی لیجنه کن لیجنه هر دائره کن هر دفعه یک لیجنه جیازی ها بخویر یعنی هبو بلام لشوی را بردو و امروش تا برسی دفعه تا هنشی هرین کردستان هاتو تا ایره و زوری کتیل برسکان هاتو نات ابه استل حوضی اوز هم فیموه لچن ساعتی دا هاتو هوا اعلانه کن که لیجنه که بالا لاسی برسی یک اداره کن و لاسی سفرشیان اداره گرمیان وحتى اول شيء فيه وفين كا هروج نعم نسيت كبير برات اللي شنتان و بنياز اللي زيك بالا دروسكن و اللي يقولون زور جديد و لما ويتي زور كرتا نتيجه تحقيق انا اشرافكن بلا ام كردوانا ياخذ تيرور كرني روجنامه نوسان
ئایا چ پەیامێکە ئێوە خوێندنەوەتان چییە؟ چ مەسجێک ئەگەنێ یعنی ئێوێت چ مەسجێک بە ئێوە بگەنێ وەک ڕۆژنامە نووسان؟ ئێمە پێشتریش مەسجی هاوشیۆمان پێگەێنراوە دیاران مەسجانە ئەوەی کە کرا بەلام بەشێکەوە پێشتریش بینیمانە پێشتر لە هەڵێ سەر بەشستان بۆ وە لە کەرکوک شۆرانی مامەحەمە وە سوسان یەناتی وە باوانکردنی ڕادەی دەنگ لە کەلاوە دەیان قەزیترۆکۆی تاکاسوسەدی ئەمانە ئەو مەسجن کەیانەوێت دەنگی ئازاد لەم وڵاتە نەهێڵن وأيانوي أو كنالا أو كثاني أو خلتاني أيانوي فضاحتي أو فضاحتي كلام كتب ولا تاهي وحموما بدا صلاة وبخلط وبوفوزين حموما بركي بيا كأيانوي أو خلتاني نهيلا كشقانة زولين أو خلتاني نهيلا كأيانوي دنجل عراسي كان كوب كان وراي بشتي عراسي كان بله کاک جزا دەگرم ولای بەڕێزت کاک مصطفی با هەل قسەیەکی کاک جزاوە دەست پێ یاخودە پرسیارەکە ئاراستی کاک جەزام کرد کە باس دەوە دەکرێ کە لیژنەیەک پێکهێنراوە بۆ لێکۆڵینەوە لەو کەیسە یاخود لەو دۆسیە حەزەکەم بە شرۆڤەی تۆ لەسەر لیژنە و پێکهێنانی لیژنە و ئەوەی کە لە ڕابردووە ئەزموون لەگەڵ لیژنەیە هەبووە پێشتر پێش هەموو هێڵم لیژنە لە ئێمە بە هەموو شێوەیەک مەرفوزە یعنی قابیل قبوڵی لیژنە تۆ یاسا ئەگە یاسا هەیە یاسا دادگات هەیە لیژنە خۆتزینەوەیە بەلا ڕادێبردنی کەیسەکەیە دوای چیتکردنی سۆرانی مامەحەمە مەسعود بارزانی سەرۆکی هەرێم سەردانی کەرکووکی کرد بەشێکە ڕۆژنامە نووسان ئەم پرسیارەیانێ کرد بەڵێنیدا لە تەلەڤیزیۆن بینیوە بەڵێنیدا وتی لیژنەیەک پێکبێنم بۆ لێکۆڵینەوە لە کەیسی سۆرانی مامەحەمە بمانە نمانەوێ پارتی دیموکراتی کوردستان بەرپرسە لە تیرۆرکردنی سۆرانی مامەحەمە و یەکێتی نیشتیمانی کوردستان و ئاساییەکی کرد وچی زۆر شاک دەزانن بۆ کوژەکانیان چێن ناوەکانیشیان بڵاوکراوە بەڵام لەبەرەوە ئیتفاقی ستراتیجی بین یەکێتی و پارتی و ڕێککەوتن هەیە بێدەنگیان ئەم کەیسە کرد ئەوە نەی نەبر هەر لە ژێر دەسەڵاتی پارتیدا لە ژێر دەسەڵاتی بنەماڵی بارزانیدا سۆران سەردەشتیان بە نوێژی نۆر لەبەردەم کولیەکەی فڵان تیرۆریان کرد لیژنەکان چی بوو دیسان لیژنەیان پێکهێنا لیژنەیەکیان پێکهێناوە کەس و کارەکەی تیان نییە لیژنەیەکیان پێکهێناوە نازانێت سەردەشت چیە نازانێت تیرۆ چیە لیژنەیەکیان پێکهێناوە کەسێکی نزیکی حیزبی و ئەم بنەماڵی لیژنە چی لیژنە ئەگەر ئەم برادەرە نازانم ناوی چی بوو بەڵێ کاک جەزا ئەگەر بەوە خۆشحاڵن کە گوایە لەسەر ئاستی گەرمیان لیژنە پێکدێن یاخود قسەیان لەی کۆمەڵی بەرپرس کردووە لێستەوە بە ئێمە واز کیسەکە بێنی بەرپرسی ئیداری گەرمیان دەڵێن من ئەگەر هەفتەیەک دەڕۆژ لە ماوەیەکی کاتیدا نەدۆزێتەوە دەست دەکاتم ئەگەر تۆزێک ئەخلاقی سیاسی هەبێ دەبێ هەمان لەحزە هەمان ساتە وەخت هەمان شەو دەست دەکات کێشانەوەی خۆڕاگەیان بەیە ئەمە ئەخلاق ئەمە وەڵامدانەوەی بە قسەکەت ئەمەی کە دوێنێ ڕوودا من لەسەر قبران وتم ئەمەی کە بە نوێژی نیوڕۆ کاوەیەکی نەکبەتت لە چوار دیوارێکە کە ماڵەکەی ئەبینی گریان بۆ دێت چوار دیوارێک و چوار کلاوەیەک سەلاجەیەکی شڕ یعنی هیچ ئینسانێک هیچ تاوانبارێکی منی ڕێگە بۆ نادا وجدانی قبوڵ ناکات ئەم ئینسانە تیرۆکات لەسەر چی لەسەر ئەوەی کە لەسەر دزی و عەقی و عەدالەتی ئەم ناوسی قسەی کردووە بەڵام بەسە هیچ کە بە ئێمە جۆرە لیژنە نەکری دادوەر هەیە ئێستا من بەڕاستی بن لە دوێنێ پێشنیارم کوتم بابچینە بەردەم مەکتەب سیاسی یەکێتی کۆوە بینەوە یا داشنامەیە چی هەفتەیەک پێنج ڕۆژ دەڕۆژ ئەو لەو کاتە زەمانەیە دەبێت ئێمە بکوژمان ناوێ ئەوەی دڵنیام ئەوەی کە تەقی لە هاوڕێک هاوەکردو نە ئەیناسێ نەدیوێتین ئەشی ناسێت یاخود لەوانەیە ناسراویش بێت ئەمە چی لە پشت ئەوەیە ئێمە دەمانەیە پشت پردەی ئەمە ڕێ ئەمەی کە بە دەفتەرێک دۆلار یا بە دوو دەفتەر دۆلار یا بە 500 دۆلار کەسێک تیرۆ دەکات ئێمە ئەوە مەقاشێکە ئێمە دەمانەوێت چی لە پشت ئەم کەیسانەوەیە چی ئەوەی کە پشێوی و ئارامی دەخات ئەم ناوچەیەوە ناوچەی سەوز بە ئارامترین ناوچەش منە من کاتی خۆی لە چاوپێککەوتنیە کە یەکەم دار هاتمەوە لە ئەوروپا وتم سەد دوعام کردووە تەیارەکەم لە فرۆکەم لە هەولێر نەنیشێتەوە ئەوەنە ترسمان لە هەولێر هەبوو بەڵام ئێستا هیچ جیاوازێک نابین هیچ جیاوازێک نەم نێوانی سلێمانی هەولێر گەواتە ئەوەتا لە دەڤەری سەوزیش دوێنێ باشکرا تیری ڕۆژنامە نووسان کرا دوێنێ و پێر بەدەیان کارەسات و شتی ناخۆش و نەخوازە و شاری سلێمانی هەولێر کەواتە ئێمە دەبێ هەڵوێستێ بکەین دەبێ یەکێتی نیشتیمانی کوردستان بۆ خۆڕزگارکردن لە قسەی خەڵک و لە قسەی من و لە قسەی ئەوە دەبێ وەڵامی پێبێ دەبێ تاوانباران ڕادەستکە نەکرد تاوانباران ئەوەی کە تەقیان کردووە ئەوەی لە پشت ئەم کەیسەوان دەبێ یادەستکە بۆ ئەوەی ڕووی خۆی سپی کاتەوە بەڵێ ئەبینین کاک مصطفی لە سەر جەمهەرێمی کوردستان بەبێ جیاوازی هەڵوێست بەرامبەر یاخود کاردانەوە بەرامبەر بە تیرۆکردنی کاوە گەرمیانی هەیە ئایا ڕۆژنامە نووسان چالاکانی کۆمەڵی مەدەنی ڕایگشتی ئێمە چۆن وا بکەین کە جۆرێک لە ڕای گشتی دروستکەین لە ناو هەرێمی کوردستاندا وای لێ بکەین ئەم کەیسەش بە دەردی کەیسەکانی تر نەچیانی وای لێ بکەین کە ئەم هەڵوێستە بەردەوامی هەبێ هەتا سەرنجام ئەم کەیسە بە ئەنجامی خۆی گات و لە دادگایەک لاتکرێتەوە پێش هەموو ڕوو دەکەم زووتنەوەی گۆڕانکە وەک هێزێکی ئۆپۆزین وەک هێزێکی کارە دەبێ ئەم کەیسە بە کەیسی خۆی بزانێت دەبێ ئەم کەسەی ئیدامەی
درجه هبید. ام کیسه قصکدن است ام کیسه درجه هبید. هر یک لاس دی خوام وقت روزنامه مز وقت شلاق و نازا وقت چی هت هت چی نوانی. ابی اما درجه هبید. هر اما بس نیم روز سفر کمین. دیو بعندش ولیش کمین. دیو لقلازیش ولا رانیش ولا لهولیش ولا همش ونکن. ام نارزایت درجه هبید. ام نارزای. لایک لنا فو بیجولینین. یاخد ل ل سعی دولتیش دبی امدا صلعتا امدا صلعت دبی بو خلچی بسال مینی که امدا صلعتا روز نامه روز بنویش نیرو آشکاره من پیم خواهی یک نمونه بین ما کاتی خوی که یان صلح پیش استعات ما کمال گنج می دانم ود بعض باشتر امدا صلعتا من براسی بلام و سیر بود چون چیمای برانی خلام جنب بینیم و انفالم بینیم بلام استعات لو عناتی ام گنجتی دکم بعض کسی چی اگر با آشکاره داد جاید کرد اگه 17 سالش بود یکی به 18 سال وفاتنامه بوده دکتی جاری و گل بارانه دکت پاری فیش کنی شنی و دکتی وفاتنامه شن دعوی آما کسکت لبروی مخرب و لبروی هاوکاری پیش میگی کدوم لبروی هاوری هاوکاری او عنی کدوم لیا سلای دعو فرم کشتم من بابا بعض اما شی نکت دسالاتی کردی بداخوا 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 پاش آهم قربانی پاش آهم انفعالش میه پاش آهم مستند هزار شیده شری ناخو شرکانی تر یاشتا کن براستی روی بعثیان سپی کدوم؟ دسالاتی کردی روی بعث سپی کدوم؟ یه چی تیش با ما اگه بیادنگ بیتو اگر آن کات روی پارتی سپی کدوم لحولیه؟ چون پارتی دمی که با تیروکنی صدش تو سلیمان حما روی رشد خوی پیشانی هم دنیا داره. بله که مصطفی روزنامه نویسی کیو کجون اصلا راندال که روزنامه نویسی بنابراین جامبریشیه یه شی لقسه کانی که دسر امکیسایلیه اле من جاری چی تر بده خوا هوا حوالی تیرور کردین روزنامه نوسی چی تری کوردی دا بیستم جاری چی تر اماجه بوچی یعنی پیشتی بیستوی اتی خو کسی هاوریکا لگل سفارت هریکا امریکا ونقسی کدوا ویدیو کان دیاره یعنی همو کس اما هما د منزانی که هاوریکا روز روزان تیرور دکرید بلان کس نیتوانی پارسگاری دکن حتی لم روز برادری پی بود بی چی بوست نیمانی بشو بو ناسی بوست نیمانی و جا فرق است نیمانی و گرمیان چی فرق است نیمانی و کلاچی اگر تیرورم که تیرورم دکن خو اما هیچ معنی نداره لا با تیرور راکین هیچ معنی نداره لا بيعني يا سعر بو سعرك بو تقين إنه يأخذ حادثيك بدو إيش تقدر هبوط روزك؟ لا بشر كتري وتكان يا هلا ورجنا من وصاله هو كاري بيوايا أشكرنا كردني توم تباراني كي سكاني سردش عثمان وسوراني مع محما هو كاري سرتشين بوي كا كواش تيدا تيرور دكري يا إدامة بو كردو تيرور سيانو كا تا كاركاتوي كا كاوجرمانيش تيرور بكري. اما با خوی ام ادامه یانه با بکردوی تیرورستی و ادامه دان با بتکشتنی روزنامه نوس و با بمشوی معامله کردن لګ روزنامه نوسانه برو چ اقارک معنی با برو اخرش خره برو خو پیشتیش بوتم ده بیس نورک دمری امه لسورانی ما محمد سنور من دمت معنی لسره عثمان گشت اخر درجه اخر بلا طبعا بهاتنی مسعود بازانی بو ناو پلمانو بيدن کرنی براسی اپوزیسیون یو کته من هغوی سکین بدلنبو بیدن که دنیا کیسی سر عثمان ورده وره برو پاش کرده که اما برو پاش تو برو پاشی که وقت برای مرکت یه جوگه تو اما یک هوری که باشد اگر ام نارضایتی هند دریجه نکشید اما دوباره دی بتو سی بارش دی بتو دبی حتی اما چاوری براو خوشکو کسو کار که ممکن شیل من ببجرد براستی که هرس هده براستی بس افلی مبینه اول فیونی دو کنتو هر بینه که ما پاکی دبی مالا چی نک بد ورا سیری کشکی برپرسان و کشکی کری برپرسان کرد چی نعمت کن جین گنجی چی آواش برو حافظ سرکی بینه که منالک دینت دنیا و سپین منالکی به باور کرده بیه. حافظ سری چیه که هم مکس کاره که انفال کرده. باور چی شهیده؟ باور چی شهیدی یه شتیه؟ یعنی تصور کن تو رحم با کسکاری با اندام کانی خود با کسکاری شهیده که خوش دنیا. بله کار مصطفی جان دکتر ملای برزد کار جزء ام کیسا یا خود باز کردن لام کیسا لسر آستی نیو دولتی و هات ندان جریخ را و کانی کمالی نیو دولتی و روزنامه نوسانی بیانی و امریکی و روزنامه نوسانی تری ولاتانی اروپی سبارت بما آیا چه کردنه و یا خود اما چه اماجه اک من پیداله دو جار ایوی روزنامه نوز و که روزنامه نوسان چون معامله لگل ام کردنه و آنه دکن و ویلی دکن بیکن بناغه اکو کولکه چی پتو بوی که ایتر چی تر ام کیسش با دردی کیسکان ایتر نچو ام شوازه لما عمل کردن لروی نیو دولتی و اخوی لروی روزنامه نوسانو بکن چی تر کیسکی پی دولمند کن و بیگن ندادگاو با انجامی بگن لسرتاوه که حالیسه که روی دا یعنی بداخو بو حالیسه که بلان خوشبختانه بو همو کردانه و گوره ای که لاسی نو خو لاسی نیو دولتی احی بو یه برام هم نکر اخراوان و دولت کن بو پلیه یعنی چند ساعته که زور کما همو اخراوان و دولت کن هاتونه تسرخات و همویان زور بجدی معمولا لگل کیسی شهید کواس و لاسی نو خوش دمتانه و کان زور زور گوره بون و اوی دوین او مراسم دوری که دوین لکلار کردمان که نده صلات و نزورت نخلطی برای ناکر که
ئێما وەکو خەڵکی کەلاروە وەکو کاکە مستەفا کەلای جەنابە دانیشتووە زۆرێکی تر لە ڕۆژنامە نووسان و چالاکوانان لە سلێمانی و لە هەولێر کە بەیانییەکی زوو گەشتن لای ئێمە بۆ کەلاروە تەرمی شەهید کاوامان بە مەراسیمێکی گەورە کە لە ئاز گەورەی کاوا بێ بەناو بازاری کەلارە بە چەند کیلۆمەترێک بەشان سەربەکەیمان گەیانە گۆڕستان ئەمە ئاماژەیەکە بۆ ئەوەی کە ئێمە وەکو ڕۆژنامە نووسان وەکو خەڵکیش نابێ ئەمە تەنیا لە ڕۆژنامە نووسانە قەتیس بێن کوشتنی شەهید کاوە چونکە کاوەیشی بۆ خەڵک کردووە لە پێناوی خەڵکە شەهید کراوە ئەم قەضیەیە ئەبێ تەنیا ڕۆژنامە نووسان خاوەنی نەبنە بێ هەموو کۆمەلگا خاوەنی کەیسی کاوە بێ و ئێمە وەکو ڕۆژنامە نووسانی کەلار بڕیارمان داوە تا ئەو کاتەی بکوژانی شەهید کاوە ئاشتراکرێن و ئەوانەی لە پشتی ئەوە ئاشتراکرێن هەموو ڕۆژێک هەموو سەعاتێک چالاکیمانە بێ بەردەوام لە بەردەم دامودەستگاکانی حکوومەت لە کۆڵانەکان لە ناو بازار هەموو ڕۆژێک و بڕیارە و داومانە هەموو ڕۆژێک تا ئەو کاتەی بکەرانی کوشتنی شەهید کاوە ئاشکرا بن ئێمە هەموو ڕۆژێک چالاکیمانە بێ دوو ڕۆژی شەکە چالاکیەکی ئەوتۆمان نەکردووە بۆ ئەوان گەڕێتەوە کە ئێمە سەقاڵی پرسەکەی و ئێستا من لە پرسەکەی وە هاتووم لەگەڵ کۆتایی هاتی پرسەکەی کە کاتژمێر چوار پرسەکەی تەواو بێ ئێمە لەو مزگەوتەوە هەموو ئەوانەی بەشدارن کە هەموو ئەو خەڵکە مامۆستایانی ئاینی ڕۆژنامە نووسان پیاوانی کۆمەڵایەتی هەر لە مزگەوتەکەوە کاتژمێر چوار هەموو بەپێ بەڕێپێوان بەرەو ناو بازاری کەلارەتی کە چەند کیلۆمەترێک لەوێوە دوورە و لە ناو بازار مۆمی یادەوەری بۆ کاوە داگرتێنی لەو شوێنەی کە کاوە هەموو ئێوارانێک لە ناو بازاری کەلار جیای دانیشتووە ئەمە سەرەتای چالاکیەکانمانە و هەموو ڕۆژێک سبەینێ و ڕۆژانی تریش ئێمە هەموو ڕۆژێک چالاکیمانە بێ تا ئەو کاتەی دەسەڵات بەفعلی تۆمەتبار و بکەرانی کوشتنی کاوامان بۆ ئاشکراکات بەڵێ ئێوە بۆ ئاشکراکردنی بکەران و یاخود تاوانبارانی ئەم کردەوە تیرۆریستیە ئێوە ڕووی دەمتان دەکەنە کێ بەچێ دەڵێن کە پێویستە بکەران بدۆزرێتەوە چیتر ئەم کارانە دووبارە نەبێتەوە لێرە یەکێتی نیشتیمانی کوردستان حاتمی یەکەمەوە تەنبەستی یەکێتیش ئاماژەیان بەوە کردووە بەخۆ یان یەکێتیان ئەبێ یەکێتی بدۆزرێتەوە خۆیان ئەڵێن ئێمە یەکێتی مەخسوودە بەردەم ئەو مەسئولیەتەی یان یەکێتیان ئەبێ یەکێتی ئەم بکوژانی کاوە بدۆزێتەوە بۆی حاکمی مسلاق لە ناوچەی ئێمە یەکێتی نیشتیمانی کوردستانە بەرپرسی ئاسایش پۆلیس ئیدارەی گەرمیان قایمقام هەموو دەستگاکان یەکێتی نیشتیمانی کوردستانن و هەمووشیان ئەڵێن مەسئولیەتی لەسەر شاری ئێمەیە هەمووشیان بەڵێنیان داوە کە ئەو مەسئولیەتە هەڵگرن بە دۆزینەوەی بکەرانی شەهید کاوە بەڵێ سەرۆکایەتی هەرێم و حکوومەتی هەرێمی کوردستانیش باس لەوە دەکەن کە ئەڵێن ئەمان لە ڕێگەی بەیاننامەیەکە ئیدانەی ئەو کردەوەیە دەکەن لە کاتێکە ئەوەی کە ئاشکرایە لای هەموو هاوڵاتیان کە ئەوەی کە پێویستە ئەو کارە ئەنجام بات کە دۆزینەوەی بکەرانی شەهید کاوە گەرمیانیە ئەوە ئەرکەکە و بەرپرسیارێتەکە لەسەر ئاستی لەسەر شانی حکوومەت و سەرۆکایەتی هەرێمە کە پێویستە چیتر ئەم کەیسانە بە دەردی کەیسەکانی تر نەبات و بکەرانی بدۆزێتەوە ئێوە لەبارەی ئەم بەیاننامانەوە چ لێکدانەوەی یاخود چ کاردانەوەیەکتان هەیە ئیدانەکان و نووسینی بەیاننامە کارێکی ئاسانەوە هەموو کەس دەتوانێت بیکات ئێمە تەجروبەمان هەیە لەگەڵ ئەم دەسەڵاتە ئێمە ئاستی زاویەکانی خۆمان ئەزانین لە چ مستەوایەکدایە ئێمە دەسەڵاتی سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت لەم ناوچەی خۆمان ئەزانین لە چ ئاستێکدایە بۆی ئێمە ناوێ خۆمان بخەڵەتێنین بە کۆمەڵە پشتەوە کە بڵێن ئەمە ڕێگەی یاسایی ئەمێ ئێمە دیگینە بەر و بە بەخاڵبەندیا ڕووی دەم لە دەستگاکانی حکوومەت بکەین ئێمە یەکێتی نیشتیمانی کوردستان لێرە دەسەڵاتدارە و زۆرێک لە بەرپرسە ئەمنیەکانی ئەم ناوچەیەکان یەکێتی نیشتیمانی کوردستانن بۆی ئێمە ڕووی دەمی یەکەمان لەوانە ڕووی دەمی یەکەمان لە بەرپرسانی یەکێتی نیشتیمانی کوردستانە هەرچێنە پێمان خۆش بوو کە لێژدە پەشینەکرا هەرچێنە پێمان خۆش بوو کە ڕووی دەممان لە دادگا بێ ڕووی دەممان لە دەوایی ڕەسمی دەوڵەت بێ بەڵام بەداخەوە بۆچی ڕوتان لە دەم بۆ ڕووتان ناکەنە دادگا بۆچی ڕووی دەمتان ناکەنە دادگا ئێمە دادگا شەهید کاوە خۆ یەکێکە لە قوربانیانی سیستمی دادوەری لە وڵاتە کاوە چەندین ساڵە چەندین دۆستی لە دادگاکانی گەرمیانە کە موماتەڵە بە هەموو دۆستیەکانی کراوە کاوە شکاتی لە ڕۆژنامە نووس یەکێتی کردووە دوای چەند ساڵ ڕۆژنامە نووس یەک بەرپرسی یەکێتی دوای چەند ساڵ بەرپرسانی دادگای گەرمیان نازانی ئەو کەسە بێنە بەردەم دادگا ئەو ئێمەی ڕوو لە دادگا بکەین بۆی بکوژانی شەهید کاوامان بۆ بدۆزەوە بۆ ئێمە ئومێدمان نەڕووی دەم لە دادگانەکەی بەڵکو هیچ ئومێدمان بە دادگانیە و بەنیادیشین تابوت ئەو تابوتەی کە سەروی شەهید کاوامان پێگواستەوە وەکو سنبولێک لە بەردەم دادگا داین کە دادگا نەبوونی دادگا و کەمتەرخەمی دادگا وای کردووە کە خەڵکی وەکو کاوە شەهید بکەن بەڵێ کاک جەزا دەگرم و لای بەڕێزت کاک مستەفا با لەوە دەست پێ بکەین
ئەم بێمتمانەیە کە وەکو کاک زەزا باسیەکە بۆچی ئەوان ڕووی دەمیان دەکەنە لایەنێکی بەرپرسیار یاخود لایەنێکی دەسەڵاتدارەی ناوچەکەوت ڕووی دەمیان ناکەنە دادگا. پێش هەموو شتێک دادگا پێش هەر دەستگا و دەستگایم ئەمڵە ئەم دەڤەرە لەژێر پرسیاردایە لەبەرەوەی هەتا ئێسا هیچ کێشەیەکی ڕۆژنامە نووسێک لە شید لە لێدانی لە سوکایەتی پێکردنی لە دادگا یەکلاینەبێتەوە. تا ئێستا نەمانتوانیوە ئێمە بچووکترین کەیس بچووکترین ناحەقی لەم دادگایان یەکلاوێتەوە. هەندێک شتی کۆمەڵایەتی هەبوو، هەندێک شتی کۆمەڵایەتیەوە ڕۆتینی تەلاقدان و مارکن ئەوانە ئەوە لەوەی لێ دەچێت هیچ کەیسێکی سیاسی، هیچ کێشی ڕۆژنامە نووسی، هیچ کەیسێکی هەتا مەسەلە کەیسی ئەنفال و جاش و نازەبتی هەتا ئێستا دادگا نەیتوانیوە بە بچووکترین کاری خۆی هەستێ دادگا. دادگا و دادوەرەکان و پارێزەرەکان لەگەڵ ڕێزم بۆ بەشێکی زۆر کەمیان کە بەوانەی پنجی دەستنەژبێت ناقۆسیەکە خراپترین و گەندەڵترین دام و دەستگا هەبێت لەم وڵاتە بێدەسەڵاتترین هەیە دادگا. لەبەرەوەی لەم وڵاتە دادگا یاسا سەروەرگێن، لەبەرەوەی دادگا هیچ قیمەتیش نیە. دادگا وەکو لە ڤیدۆکان دەرکەوێت شەید کاوش بڵێ دەڵێ یاسا لەم وڵاتە تەونی جازاڵوکەیە بچووک پێوە ئەبێت و گەورە تێشێدا. دادگا شتێک نییە، من شتێک نیە بەناوی بەدای دادگای بین، هیچ شتێک نییە. لیژنش هەر چارەسەری دەبێت ئێمە ڕاستە و خۆ قسە لەگەڵ پرسانکەین. ئەگەر ئەم کەیسە لە هەولێر ڕوویداوە ئەوە پارتی دیموکراتی کوردستان بەرپرسیاری یەکەمی دەکوێت هەستۆ. ئێستا دوو حکومەت و دوو دەسەڵات هەیە، دوو زۆنە هەیە. ئەگەر لە ناو سلێمانی و لە زۆنەی ساوس ڕوویداوە دەبێت بەرپرسانی یەکێتی ئەندامانی مەکتەب سیاسی یەکێتی سەرانی یەکێتی نیشتیمانی کوردستان بخێنە ژێر پرسیارەوە، داوای لێپێچین لەوانە بکرێت. دوو دەسەڵاتی لەم وڵاتی ئێمە کەواتە پێویست ناکەین نە پەنا بۆ دادگا بەرین، نە دادگا بەرین، پەنا بۆ لیژنە بەرین. لیژنە یان چی؟ لیژنە نازانم هیچ مانە جگە لە خافلاندن چ ئەم دەسەڵاتە دەست و پەنجەی نرم کردو لەگەڵ خەڵک لەگەڵ ئێمە لەگەڵ هەومەن. هەفتەیەک دەڕۆژ ئەڵێ ساد دەبنەوە با بچین بۆ بەردەم دادگا دەڕۆژ لەوێ بین، دوای دەڕۆژ بارانە بارێ سەرما ئەبێ وردە ورەکەمە بینەوە ژمارەمەکەم بێتەوە شانە گەری دروزەکەن بەڵێنی درۆوەدەن وردە وردە ئەمەش دیزە بە دەرخۆنەیەکەن ئەم کەیسە وە کەیسەکەیت لە بێدەچێتەوە. کەواتە دەبێت تۆ ڕووی دەمت لە بەرپرسانی یەکەمی ئەم دەسەڵاتە بێت لەم دەڤەرە لە بەرپرسانی یەکەم بێت لە دەڤەرەکەی زەد کە پارتی بەڵە کاک مستەفا دەگەرم لای بەڕێزت کاک جەزا دوا پرسیارم بۆ بەڕێستانەوەی ئایا ئێوە وەکو ڕۆژنامە نووسان بەتایبەتی ڕۆژنامە نووسان لە شاری کەلار و لەو شوێنەی کە کاوە گەرمیانی تیادا شەهید کراوە هەنگاوەکانی داهاتوتان چییە بۆ ئەوەی کە وەکو کا مستەفاش لێرە ئاماژەی پێداکە چیتر بەو شێوەی مامەڵی لەگەڵا نەکرێت وردە وردەیتر ئەو کەیسەش لە بیر خەڵک ببرێتەوە. کاک ڕەنجووە کە ئاماژەم پێدایە سەرقاری پرسەکەی و من لە پرسەکەی هاتوون بێرە، بەڵام ئێمە لەوەی فرسەتمان هەبوو بێرەگەڵ هەموو ڕۆژنامە نووسانی کەلار کە بەردەوام لە پرسەکەین گفتوگۆمان کردووە، قسەمان کردووە. ئێوە پوتم کاژمێر چوار کە پرسەتەوە یەکەم کارێکیمان دەستێکە ئێمە تا ئەو کاتەی ئەنجامی کۆتایی لێکۆڵینەوەمان دەستەکەوێت تا ئەو کاتەی نەک ئەنجامی لێکۆن تا ئەو کاتەی بکوژانی ئاشکراکرێن ئێمە هەموو ڕۆژێک چالاکیمانەبێ هەموو ڕۆژێک هەڵدەستمانە بێ ئەمەنەک ئێمە بەتەنیا ئەمە مەسئولیەتی هەموو خەڵکە بۆ مەسئولیەتی بە دەرەجەیەکەم کە ڕۆژنامە نووسانە وە لە پەیوەندی بەردەوامانی لەگەڵ ڕۆژنامە نووسانی کەلا هەولێر سلێمانی و کفری و سەیفایەق و کۆیە و هەڵەتی و هەموو شاری تاجکستانی کوردستان هەموویان ئەبێ هاوکارمان بن هەموویان ئەبێ لەگەڵمان بن و ئەمەش وەکوتمەوە ئەمە کاوە لە پێناوی خەڵکا شەهید کراوە. کاوە ئیشی نەکردووە بە گیرفانی خۆی، کاوە ئیشی نەکردووە بۆ ئەوەی خۆی پێدەوڵەمەن کا کاوە مەسلەی فەسادی لە وڵاتە ئاشکرا بووە. کەواتە کاوە لە پێناوی خەڵکا شەهید کراوە، ئەم شەهیدکردنی شەهید کاوە بۆ هەموو خەڵکە و ئەبێ هەموو خەڵک لەگەڵمان بێ تا ئەو کاتێ بکوژانی شەهید کاوە ئەدوەزینەوە ئەبێتە نقطەی کۆتایی بۆ بەڵێ بەڕێز جەزا محەممەد ڕۆژنامە نووس کە ڕاستەوخۆ لە شاری کەلارەوە لە ڕێگەی سکایپۆ لەگەڵماندا بووی زۆر سپاس دەکەین. بەڵێ بەڕێزان جارێک تە دەگەڕێنەوە لای کاک مستەفا. کاک مستەفا، ئەوەی کە لە ڕماوەی ڕابردوودا بینیمانە و دەسەڵاتدارانی هەرێمی کوردستان هەمیشە وەکو خۆیان باسی دەکەن و زۆر جاریش وەکو شانازیەک ئینی پێوکەن، بەڵام دواتر ئەو پرسیارەت ئاراستەکەم ئێستا ڕاستەوخۆ خۆپشاندانەکەی شاری سلێمانی کە لە شەقامی ساڵەکەی شاری سلێمانی گربوونەوەیەک بۆ ئیدانەکردنی تیرۆرکردنی ڕۆژنامە نووس کاوە گەرمیانی بەڕێوە دەچێت دەچینە لای وێنەکان ڕاستەوخۆ دەیبینن ئەو گربوونەوەیە کە لە شەقامی سەهۆڵەکەی شاری سلێمانی کە وەکو پێشتر بڕیاری لە سەدرا بوو کە تێیدا ڕۆژنامە نووسان و چالاکانی کۆمەڵی مەدەنی کۆ ببنەوە بۆ ئیدانەکردنی
ئەو کارە یاخود ئەو کارە قێزەونەی کە تیرۆرکردنی شەهید کاوە گەرمیانی بوو. بەڵێ بەرەزان پێ دەچێت وێنەکان دواتر بێنەوە لامان. کاک مستەفا من باسم لەوە کرد کە بڵێ ئەگەر ئێبە فشارەکان زیادکەین هیچ دوور نییە لەم هەفتەیدا دەڕاجات و شانۆگەرێک دروستکەن وەک چۆن بینیمان لە شانۆگەریەکەی سەرش عوسمان شانۆگەری دروستکەن تیرۆریستێک ناو سستەکان بەرن لە کلار دەوری ماڵەکەی بگرن بیکوژن بڵێنەوە ئەم تیرۆریستە بوو. ئێمە ئەومان لێستاوە پێشتر پێشتیش ئمە بەبابەتێک بۆ پارتی دموکراتی کوردستان نووسیم ئەمانە شانۆگەرین کۆن بۆ ئێمە ئەمانەمان هەموو بینیوە ئەگەر بەرپرسانی یەکێتیش بین لە شتێکی ئەوا دەکەنەوە لێ ساوانێکن چکە قابلی قبول نییە کەسێک بێنن لە سجن چۆن کاتی خۆی بەعز دەکرد کەسێک تەنزیمی بوو چارەژی ناوشاری دەکرد دەگەڕان ئەگەر ئەمە سەر بەحسک بوو بێ یا بەسەر یەکی یا بەسەر بەحزبێکەوە بێ لە ناو سزنە کەس یانە ڕەمیان دەکرد لە تۆڵی ئەو کەسیان بژەوە. ئەگەر یەکێتی ئەگەر بە تەمای ئەم شانۆگەرین ئەم شانۆگەریش ئەم دەستەشیان ئاوەڵەیە بە ئەوە نەکەن. ئێمە دەمانەوێت بکەری ڕاستەقینە چێ لە پشت تیرۆرکردنی هاوڕێکاوەیە ئەوەمان پیشاندە خەڵکیشاندە. بەڵێک کاک مستەفا من پرسیارەکەم ئەوە بوو کە لە ماوەی ڕابردووە لە هەرێمی کوردستاندا هەمیشە بینیومانە دەسەڵات لە هەرێمە باسی لەوە کردووە کە ئەوەی کە لە هەرێمی کوردستاندا دەگوزارێت دیموکراسیەتە و بنەماکانی دیموکراسیەتە بەوەی کە ئەمان فراهەمی ئازادیشیان کردەوە بۆ خەڵکی هەرێمی کوردستان. بەڵام ئەوەی کە دەیبینین لە ماوەی ڕابردوو یاخود لە چەند ساڵی حکومڕانی ئەم دەسەڵاتەیە هەمیشە دووبارەکردنەوەی تیرۆرەکانە، هەمیشە ڕوبەڕووبوونەوەی خەڵکە، هەمیشە ئازاردان و ئەشکەنجەدانی خەڵکە لەسەر بیرورا ئازادەکان. ئەم دیموکراسیەتە بەمانای چی ئەی؟ پێشم شتێک من لەسەر وشەی دیموکراسی ناڵ پێم پێم وانە شتێکە بێ بەناوی دیموکراسی لەم هەرێمی ئەمێ کاتێکیش دەسەڵات بە هەردوو باڵەکەیەوە ئەگەر ئەم ئازادیمان پێ دەفرۆشنەوە ئەوە خەڵکی کوردستان و لە ساڵینەوە توێک ڕاپەڕی کاتێک ئێمە ڕافڕین کاتێک ئێمە جەماوە هەڵیکتایە سەدام زگەکەی بەعز شتێکن وەنای پارتی دیموکراتی کوردستان شتێکە وەناویێکی نیشتمانی کوردستان لەو دی سنوور هاتن ڕاستە شانە چەکدارەکان دەکرد ئەمە ئەمەی کە ئەمر ئازادی بەدە ساتووی ئازادی یشێتی پارتی نیە ئازادی خەڵکی کوردستانە ئازادی شەڕی خلیجە شەڕی کوێت و ئەمریکا ئەم زمینەیە خۆکات خۆ لە جنوبی عێراق و لە خواری عێراق یشێتی پارتیش نەبوون خەڵک ئازادیش بوو جنوبیشان ڕزگار کرد بەت لە چاوتوکانەکە پێش ئێمەش با چیتر ئەومان پێ نەفرۆشتنەوە چیتر شاخمان پێ نەفرۆشتنەوە بەڕاستی شۆڕۆژگەرەکانی دوێنێ شاخ ڕۆژگارەکانی دوێنێ شاخ کە ئێستا بوونە دز و جەردە بەسەر کۆمەڵانی خەڵکی کوردستانەوە تەحەدا دەکەم خۆشم پێشمەرگە بووم تەحەدا دەکەم هیچ بەرپرسێکی ئەم وڵاتە نیە سەعاتی هەزار دۆلار لەسەر خەڵکی کوردستان دەکەوێت بێت تاکەی ئەومان پێ دەفرۆشتنەوە تاکەی ڕۆژنامە نووسانیش بەوەش ناوەستن بە دزینیش ناوەستن بەسەر ڕۆژنامە ناوەستن بە جاشایەتی بۆ دەوڵەتانی دراوسی ناوەستن بەم هەموو دزینەی نە و توغاز ناوەستن دێن ڕۆڵەکانیش و ڕۆژنامە نووسانیش تیرۆ دەکەن. ئەمە دەبێت خاڵی کۆتایی بێت یا ئەوەتە دەبێت هەمووان کوشتین یا دەوێتە بێت سنوورێک بۆ ئەم دەسەڵاتدا برین دەبێت ئەم جارە دەسەڵات یەکێتی پارتی دەبێت بێنەچێت هەر کەیسی کاوەش بەس نییە دەبێت کەیسی سەرۆک عوسمان زینی بکرێتەوە کەی سەرۆک عوسمان بە نوێژینی ڕۆ ئاشکرا چۆن کردەوە لەسەر نامەیە کە بۆ مەسعود بارزانی بۆ نووسێت کە من دەڵێ من عاشقی سەخی بارزانیم من 28 مانگ 28 چواری ئەو ساڵەکەت یا شەهید بوو بە چاک قسەم لەگەڵی کردووە هەموو چاتەکانیش ماوە کە دەڵێ من دەمکوژن هەتا پێشتیان وەکرد من چیت بۆ بکەم بۆ نایە بۆ ئەوروپا من کاتە لە ئەوروپا ژیام وتی من هەولێریان بۆ بەجێنای ئاڵم نە کوردستان هەولێریش بۆ بەجێنای ئاڵم ئەبێ بکوژنێم چاک ئەزانێ ئەو هاوڕێیانی کە لەگەڵ بوون چاک چەند ئەزانێ هەڕەشەی لێکراوە کەیسی هەیە چۆتە بەرپرسی پۆلیسی هەولێر هەموو ئەوانە زیندوون هەموو ئەوانە حەقیقەتێکن کە دەری دەکەن ئەم حیزبە و ئەم بنەماڵی ئەم دەسەڵاتە ئەمەی تیرۆرکردن هەموو کەیسەکان ڕوون و ئاشکرا. بەڵێ کاک مستەفا من وری دەچینە ڕاستە خۆ دەچینە لای وێنەکان لە گربوونەوەکەی شاری سلێمانی لە شقامی سەهۆڵەکە بەڵێ بەڕێزانەکەی دەیبێنن کە گربوونەوەکەی ئێستا دەستی پێکردووە و کۆمەڵێک لە هاوڵاتیان ڕۆژنامە نووسان و چالاکانی کۆمەڵی مەدەنی ئامادەی گربوونەوەکەن.
بەڵێ بەرزان ئەوەی کە دەیبینن دوو گردبوونەوەیە دوو خۆپشاندانە سەبارەت بە تیرۆرکردنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانیەکیان لە سلێمانی کە بڕیار بوو ئەمڕۆ ئەنجام بدرێت کە ئێستا ئەوە گردبوونەوەکە دەستی پێکردووە و لابەردەم نووسینگەی سلێمانی پەرلەمانی کوردستاندایە کە پێدەچێت دوایی بەرەو شەقامی سەهۆڵەکەی شاری سلێمانی بەڕێ بکەوێت ئەوە تریشیان کە دەیبینن لە وێنەی دووەمدا گردبوونەوەیەکە لە شاری کەلار لە شاری کفری ببورن کە تێیدا چالاگوانان و هاوڵاتیان و ڕۆژنامەنووسانی کفری کۆبوونەتەوە و ئیدانە و مەحکومی ئەو کارە خێزنەوە دەکەن کە تێیدا کاوە گەرمیانی ڕۆژنامەنووس شەهید کراوە. بەڵێ بەرەزان هەروەک پیان ڕاگەیاندین لە کۆنتترۆڵەوە باز لەوە دەکرێت کە ئەمە گردبوونەوەکەی شاری سلێمانی کە تێیدا هاوڵاتیان و ڕۆژنامەنووسان و چالاکانی بواری مەدەنی بەشداریان تێک کردووە لە سەرەتا لە بەردەم شەقامی سەهۆڵەکە لە شاری سلێمانی دەستی پێکردووە. دواتر ڕێپێوانەکە بەرەو نووسینگەی پەرلەمان لە پارێزگای سلێمانی بەڕێکەوتووە. ئێستا وەک دەبینن کە خۆپشاندان و ناڕەزایەتی و گردبوونەوەکە لە بەردەم نووسینگەی پەرلەمانی کوردستانە لە شاری سلێمانی و هەروە بڕیارە لەوێژ دوای ئەوەی کە مەراسیمی خۆپشاندان و گردبوونەوەکە کۆتایی دێ هەر لەوێژ کۆتایی بە گردبوونەوەکە بهێندێت. بەڵێ بەرەزان لە وەکو پێشتریش ئاماژەمان پێدا لە شاری کفری ئێستا خۆپشاندانە بۆ ئیدانەکردنی تیرۆرکردنی شەهیدی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی. ئێستا ڕاستەوخۆ دەچینە لای وێنەکان لە شاری کفری. سەردەستخوزبان و سۆرانی مامە هەمە هەرچەنێ پەنجەمۆری بکوژانی کاوە گەرمیانی هەمان پەنجەمۆری بکوژانی سۆرانی مامە هەمەیە. بەڵام ئەڵێم دووبارەیەکەمەوە هەرەکەی سالیبان کە ناسراوە بە بزوتنەوەیەکی ئیرهابی زۆر جوامێرانە ئاشکرا هەڕەشەیان لەو کچە کرد. بەڵام لێرە ڕۆژنامەنووسان خاوەن قەڵەمەکان زۆر بە شێوەیەکی خێڕیانە جەبانانە تیرۆرەکرێن. بەبەرچی لەناو جەرگەی شارێکە کە پێوترێت ئیدارەی گشتی گەرمیانی لێیە ناوچەی ئیدارەی گشتی گەرمیانە. ئەو کوشتنە ئەو تیرۆرکردنە تیرۆرکردنێک هەموو قەڵەم بەدەستێکە. بەڵێ بەرەزان ئێستاش ڕاستەوخۆ دەچینە شاری سلێمانی بەڵێ بۆ گردبوونەوەکەی شاری سلێمانی بۆ ئەوەی کە تێیدا ڕۆژنامەنووسان ئیدانە و پرۆتۆستی ئەو کردەوە یاخود شەهیدکردنی کاوە گەرمیانی دەکەن. ڕادەستنەکردنی تاوانبارانی شەهیدانی حەفتەی شوبات و ڕۆژانی دوایی تێیگەیاندین یاسا لەم وڵاتەدا چەند توندە لەسەر بێتەسەڵاتان و سەد ئەوەندە بەرامبەر دەسەڵاتداران لاواز و بێدەرەتانە. بۆیە تەنها شتێک کە توانای هەبێت شتێک لە متمانە بۆ حیزب و دام و دەستگا حکومیەکانی ئەم وڵاتە بجێڕێتەوە تەسلیمکردن و بە سزاگەیاندنی تاوانبارانی کەیسەکانی تیرۆر و پێشێلکردنی ماف و ئازادیەکانی خەڵکی کوردستانە لە سۆرانی مامە هەموو سەردەش عوسمانەوە تا شەهیدانی حەفتەی شوبات و شەهید کاوە گەرمیانی. زۆر زۆر سوپاسدارەکەم. ئازادی بێدەنگ نابین.
دیالا دی بیا دی. استاد. بیویی تو هر. سر نصفه یا؟ باشه. اسا سلیمان اسا حمیده یا؟ برزان بخیراتن تان دکین. اما جاری شتر بداخوا کوبینت او بو ایدانه کدنی تیرات کدنی یش یش لروجنامه نوسانی آزاد لکردستان دا پیامی اما همانو پیامی که لناخی ایوی گنج و آزادی خواست دا هیا اما لپیامو لناخی ایوی تیه دکین که دا صلاتی سیاسی لکردستان خمسار و لماوی رابدو دا در حق با اشکرا کدنی دوسیه تیرات کدنی روجنامه نوسانی آزاد لکردستان دا هلا دوسی تیرود کردنی دکتر عبدالستار و سورانی مام حمو سردش عثمان و دوسی شهیدانی حفظ شباد امش وکو ایو هاورین که دا صلاتی کار جیری و امنی لکردستان دا نایوی بجدی لم دوسیانه دا تحقیق بکاد بلان پیامی ایم لکوبنا و جماوریکان دا بو اویا که بدا صلاتی سیاسی لکردستان دا رابگینین که هشتا دنگ زندوکان لشقامی گشتی کدی دا برزو دلیبن و دجی دا صلاتی دکتاتوری و تاگروی و گندلی و دوستیت و تیرورکانی ایو تیرورکدنی کاوگرمیانی و شهیدانی قلمو هرشو گرشکان تان لسن آزادی روشناموانی و آزادی کشتیکان لکردستان دا ناتوانی بر بکری بو خوات مدنیه که چند سال لکردستان دا سری حل داوا پشتیوانی ایو لشقامی سیاسی لشقامی گشتی کدی بو روشنامنوسان کاری چی گرینگا اما چند جاری چطر او ما و تو تو اما ی روشنامه نوسان به تنیا نتوانید دوستیکان من لگلد صلاتی سیاسی لحریم کردستان دا یکلاب کینوا اما پیویست من به پشتیوانی اویا پشتیوانی کسر من دخا لوم الملانی که لگلد صلات همانا پشتیوانی کسر من دخا لبتنوی گروی آزادی لکردستان دا پشتیوانی که دیاری دخواد چه برای آزادی و چه برای گندلکارانا چون که اگر ایوه لشقاما هاورا و هاو پشتی اما نبین ایمه به تنیا به جده میدین او که تا دا صلات بویستی خوی دتوانید تراتیم که تو بویستی خوشی دتوانید تیرور بام که هاو پشتی تان گرینگ بو ایمه هاو پشتی تان بو روشنامه نوسان و آزادی روشنامه نوسی گرینگ من دل نیام لوی صلات تیرگا کوبو نوی خلچی لتگرای شهرکانی کردستان واتای چی؟ واتای اوی که هشتا لکردستان دا شقامی کدی نارازیا واتای اوی که خلچی کردستان برای آزادی دوی واتای اوی که خلچی کردستان هاو پشتی میدیای آزادو دجی تیروریستان دوستیتوا سیرا حکومتی حریمی کردستانو اوی که پیدو تی سروکاتی حریمی کردستان لماوی رابدو دا تنها لرعی بیاننامو ایدانه تیرور کدینی روشنامه نوسان دکاد من وقت روشنامه نوس یکو هاو پیشکانیشم هاوران لگل ما که ایدانه کدینی زارشی دا صلات با دوسی تیرور کدینی شهید کاو گرمیانی لو تینا پرکل دوسی کانی پیشو دا در حق با شهید سوران و شهید عبدالستار و شهید سدش و شهید علی حفظ شباتی کرد دا صلات تیوی تنها لرعی پیکینانی لیجنو لیکولینوی سزاره چی معامله لگل دوسی شهیدان ابکا اما معامله جدی من دوی دا معنوی دا صلات پی من بله بکجانی که اگر بیانی چیل چون که دلنیاین لوی اگر بکجانی که اگر بیانی اشکره نکره روشنامه نو سیتری بدوا دادی لبر اوا پیویست همو من لرعی شقامو داوه لده صلات ناکین بووی بو من بدوزه توا داوه لده صلات داکین سمعی خوی بجره توا چون که هشتا هوشیاری خلچی کدوستان لعاستیشی هنده برزدایا بکوژانی سوران و سدشت و شهیدانی حفظ شبات و کاوگر بیانی دناسه توا ایمه دمانوه چی تروی ده صلات لکدوستان و لنیوندی دنیا دا رشتد دبی بو اوی سمعی سیاسی خویان و سمعی کسی اتیان بجره توا پیمان بلن بکوژانی کاوگر بیانی شد اما به دوام دبین لم کمپینانا راست رنگ هندی کس پیوا به کمپینکاری امنات وانی کاری گری بجه بیله با پیچوانو چالشکاری او دنگ حلبرین کاری او هاو پشتی چی گوره با سرخستنی پروسی آزادی و دموکراتی سالان بله استا کس دیده توانی لشهرکاری کردستان بده سالات بله دکتاتور و گندل استا همو کس ده کردستان ده بویستی خوی دل ایو گندلن ایو تیروریستن ایو نک تیروریستن بباکن لوی که بکوشانی شهیدانی قلب دشارنوا نفرد لتیروریستان سربزی با شهیدانی قلم ایوش بخیر به رسپاستانه کم بله برزان اوی که بینیتان وینهی گردبونوی شهری سلیمانی بو که تیایده
روزنامه نوسان و چالاکانی کومەڵی مدنی و هاوڵاتیان بەشداریان تێدا کردووە و ئێستاش کاوێنەکان دەبینن کە روزنامه نوسان تێدا وتیان پێشکەش کرد هەرێک لە روزنامه نوس ئاسۆ سەردی و ئەحمەد میرا وتەی خۆیان سەبارەت بە تیرۆرکردنی شەهید کاوە گەرمیانی پێشکەش کرد کە تیایدا تەأکیدیان لەوە کردەوە کە پێویستە چیتر لە ئاست ئەم تاوانەدا لە ئاست ئەم جۆرانە لە تیرۆرا بێدەنگی هەڵنەبژێرێت بێدەنگی نەنوێندێت چیتر پێویستە ئەمانە بە شێوازی مەدەنیانە ڕووبەڕووی ببرێت ڕووبەڕوو ببینەوە وەک ڕۆژنامە نووسان وەک هاوڵاتیان کە بێتە کەیسێکی ڕایگشتی تا دوا جار و لە ئەنجامدا ئەم کەیسانە و تاوانبارانی و بکرانی ئەم کەیسانە لە دادگادا بە سزای خۆیان بگەیەنێن. بەڵێ بەڕێزان، ئێستاش دێنەوە ستۆدیۆ بۆ لای کاک مستەفاگا. مستەفا، دوا پرسیارم بۆ تۆ ئەوەیە، ئایا چیتر ئەم شێوازانە لە دەربڕین وەکو ئەوەی کە بینیمان ئێستا لە شاری سلێمانی و لە شاری کفری و لە شار و شارۆچکەکانی تریش، ئایا بە چ شێوازێک و کەلاریش کە بە چ شێوازێک و بە چۆن مامەڵە لەگەڵ ئەم کەیسە بکرێ بۆ ئەوەی کە دوجار وەکو هەموو ڕۆژنامە نووسان وەکو بەڕێزیش ئاماژە پێدا کە چیتر ئەم تیرۆرە لە هەرێمی کوردستان بەردەوامی پێنەدرێ؟ پێشەوە شتێک من دەمەوە ئەوە بڵێم، شەهیدکردنی کاوە گەرمیانی زەنگێکی مەترسیدارە نەک بۆ ئێمە، بۆ خودی یەکێتی نیشتیمانیش کە حاکمە لە وڵات. یەکێتی نیشتیمانی کوردستان لە بارودۆخێکی زۆر هەستیاردایە، هەڵبژاردنی پارێزگاکان لە ڕێگادایە، هەڵبژاردنی پەرلەمانی عێراقی لە ئەرادایە، جگە لە چێشمەکێشمی ناوخۆ چێشمەکێشم لە بەرامبەر پارتی، لە بەرامبەر زۆرنەوەی کۆڕان، لە بەرامبەر هێزەکانی خاڵێکی زۆر هەستیارە. ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستان خۆی لەم ئەزمەیە ئێستا ڕزگار نەکات و وەڵامێکی پڕ بە پێستی ئەوە تاوانباران ئاشکرا نەکات، بازێکی گەلی قۆرزەدات لە گەرمەی لە کاتی سیح حوزەیراندا، لە گەرمەی ئەوەی کە یەکێتی قەول بوو بەلیستی سەربەخۆش کات، سەرۆکی هەرێمیان مەسعود بارزانیان کردە سەرۆکی هەرێم بە شێوەیەکی زۆر نادیموکراتی و وەکو کودەتایەک هێنانەوە. ئەگەر ئەمە نەکات، ئەمان هەمان هەڵە دووبارە دەکاتەوە. هیوادارم تێبگەن، من ئەزانم کە ئەمە سیاسەتی هەموو یەکێتی نیشتیمانی کوردستانە، بەڵام بەشێکن بیانە وێنەیانەوێ خۆیان ئەزانن چێن، خۆشیان ئەزانن چێن. بەڕێز مستەفا حەسەن گەورە، چاودێری سیاسی، زۆر سوپاس دەکەم.